نەوەی نوێ ئەزبەشی دیکتاتۆریە لەناو جوڵانەوەی نەوەی نوێ کاک ئەحمەد تا چەند ئازادی بوونی هەیە؟ بەڵێ نەوەی نوێ ئەزبەشی دیکتاتۆریە، هیچ خۆبەخشێک لەم جوڵانەوەیە بۆی نییە لە هیچ میدیایشتری دەسەڵات و یاخود غێری دەسەڵاتیش قسە بکات و بڕیاری یەکەم و کۆتایی کاک شاسوارە. ئەنجومەنێکی سیاسیمان هەیە بەڵام ئەنجومەنێکی کارتۆنیە 2000 بڕیارەکان چینە لایەن کاک شاسوار دەدرێتن و هەر ئەم بڕیارانە کەس نەبواری جێبەجێکردن. سروە عەبدولواحید دەکات بە خوشتی کردی بە وەزیر لە بەغداد. کوردەوان جەمال کە کوڕەپوریەتی کردیتی بە سەرۆک فراکسیۆنی جوڵانەوەکە لە پەرلەمانی کوردستان. کەواتە ئەم عزبە لەنگەر دەگرێ بەرەو بنەماڵەیی بوون و بنەماڵەیی بوونێکی جیاواز تۆ بێی خەنجەر لە پشتی دەنجی ناڕازی بدەی بۆ ئەوەی بنەماڵەکەت و کەسانی نزیک لە خۆت مستەفیدکەی لە حکومەتدا. خەنجەریان لە خۆبەخشانی خۆیاندا خەنجەری داوە لە 300,000 دەنگدەری ئۆپسیۆن.